بۆ جێگایەك دەگەڕێی لە یەک کاتدا چێژ وەرگریت لە ڕۆژەکەت و بازاری بکەیت؟ بەخێربێیت بۆ فامیلی مۆڵ، ناوەندێک بۆ برەندە جیهانیەکان لە جلوبەرگ و جۆرەها پێداویستی خانمان و پیاوان و منداڵان با کواڵیتی بەرز و نوێترین مۆدێلەکان. لە کەشێکی جیاوازیش چێژ وەرگرن لە خۆشترین و بەتامترین ژەمی خواردن. بەشێکی تری فامیلی مۆڵ خشڵ و ڕازاننەوەی خانمانە. ناوەندەکانی وەرزشکردن و کات بەسەربردن جیاوازی سەرەکی ئێمەیە. بۆ ئەوەی ڕۆژەکانتان دووبارە نەبێت، بەردەوامی لە تازەگەری و چالاکی جۆراوجۆر و دابینکردنی کەشێکی ئاسوودە بۆ هەمووان. لە فامیلی مۆڵ ئاسوودە بە بازار بکە و چێژ وەرگرە.